ئەگەر بتوانین بۆ ناو مێژوو گەڕێنەوە دواوە، زۆر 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 بۆ لە پێشتر، پێش دروستبوونی مرۆڤ و گەردوون و ئەستێرەکان، دەتوانین هێز و شکۆیەکی زۆر لە پشت یەکەم وشەی کتێبی پیرۆزەوە ببینی. لە سەرەتادا خودا ئاسمان و زەوی بەدی هێنا. ئەمڕۆ زۆرێک لە خەڵک باوەڕیان وایە گەردوون و هەموو شتەکانی ناوی بەبێبوونی بەدیهێنەرێکی دانا هاتوونەتە بوون. بەڵام تیۆرەکانیان لەگەڵ دیزاین و ڕێکوپێکی گەردووندا هاوتانی. لە پەرتوکەکەیدا پاشا دەفەرمێت: ئاسمان باسی شکۆی خودا دەکات، گەردوون کارەکانی دەستی ڕادەگەیەنێت. تەماشای دەستەکانی خۆت بکە، پەنجەی گەورەت بجوڵێنە، بزانە چی دەبێت ئەگەر هەوڵ بدەی کتێبێک، چەکوشێک یان هەر شتێکی دیکە بەبێ پەنجە گەورەت هەڵبگریت. بەوردی تەماشای نینۆک و جونگەی پەنجە و پێستی دەستەکانت بکە. کێ هەیە بتوانێت دیزاینی دەستێک بەو شێوە ڕێک و پێکە بکات؟ جگە لە بەدیهێنەرێکی بتوانە. چه هێز و دەسەڵاتێک جگە لە خودا لە توانایدایە ملیاران ئەستێرە دروست بکات؟ یان خانەیەکی زیندوو دروست بکات کە ملیۆنان بەشی ئاڵۆزی تێدایە؟ یان پێکەولەکانی خانە مایکرۆسکۆپیەکان لە شێوەی زنجیرەدا. هەرێک لەو زنجیرانە کۆد و توخمی بۆماوەییان لەسرە کە پێکهاتەی مرۆڤ دروست دەکات. چەند هەزار ساڵ لەمەوبەر داوودی پێغەمبەر فەرمووی: لە ناو سکی دایکم منت چنیوە، ستایشت دەکەم چونکە بە سامناچی دروست کراوم، سەرسوڕهێنەرم. ئایا حەز دەکەی بەدیهێنەرەکەت بناسی؟ دەتەوێت بۆ هەتاهەتا لەگەڵ بەدیهێنەری ئەستێرەکاندا بژی؟ گەر خواستت لەسەر بێ، ئەوا دەتوانی. بەدیهێنەرەکە خۆی بۆ دەرخستین. ئەو دەیەوێت تۆ و هەموو مرۆڤایەتی بە هەموو کۆمەڵگە و خزانەکان و ئەو بناسن. بەدیهێنەر بانکێشتان دەکات بۆ ئەوەی ئاشنا بن بە پلانەکەی و ئەزموونی خۆشەویستەکەی بکەن. لەگەڵ مەزنیەکەی ئاوێتە بن. هەروەها گوێڕایەڵی یاساکانی بن و وەش کۆمەندی ئەو بژین. بەڵام پاشا بە زۆر کەس ناگاتە بەندەی خۆی. ئەو پاشایەکی ئاسایی نییە. ئەو شاهی شاهانە و پاشاش کۆمەندیە. ئەمە چیرۆکەکەیەتی؟